لە ئەنجامی بردمانی بارگای حیزبیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە شاری کۆیە نزیکەی 46 کەس بریندار بنەوە 15 کەسیش شەهید بوون. سەرجەم بریندارەکان لە نەخۆشخانەی فێرکاری دکتۆر خالید چارەسەریان بۆ کرا. تەنها یەک کەسیان نەبێت کە برینداری لەسەری هەبوو ڕەوانەی هەولێر کرا و 4 کەسیش نەشتەرگەریان بۆ ئەنجام درا. و بریندارەکان نزیکەی 15 بریندار لە نەخۆشخانەی فێرکاری دکتۆر خالید مایەوە. بۆ بەیانیش سەرجەمیان چارەسەریان بۆ کرا و ئیزندران و تەرماکانیش لە پزیشکی دادوەری کۆیە ئەمڕۆ دراون دەست خاوەنەکانیان و ناشران. تەنها یەک بریندار کە ڕەوانەی سلێمانی کراوش لەسەر خواستی خۆی بۆ ڕۆژ دواتر جای لەدەستدا و 3 بریندار لە ناو نەخۆشخانەمانەوە کە ئەوان باری تەندروستیان جێگرە و تەنها برین و شکان لەدەستە ماوە.